ڕزان تمرینی پلیت وید سی سی سکوات بە وەزن ئەمانەوەی تەمرینی سی سی سکوات ئەنجام بدەین. ئەو یەکزانە کە پێشکەوتوون ڕاهاتوون بە کێشی خۆیان ئەم تەمرینە ئەنجام بدەن، ئەتوانن بە پێ پێشکەوتنی خۆیان شەفت بخەینە سەر پشملیانی یا وەزنێک بگرن بە باوشیانەوە بۆ شێوازە ئەنجام بدەن. ئێمەش بەم حاڵەتە بە پێ توانای خۆتان سێتێکی سێتی یەکەم ئەتوانن بەبێ وەزن کەمکەم وەزن زیاد بکەن. ئەمە دە کیلۆیەکمان هەڵگرتووە، ئەتوانی بەم حاڵەتە بگری باوش و ئەتوانی لە پێشەوە بگری بەم حاڵەت کە ئاڕۆینە خۆڕەوە هەناسە هەڵەمژین کە دێینە سەرەوە هەناسە بەتەڵ بەم حاڵەتە یەک حاڵە هەیە زۆربەی یاریزان کە دێنە سەرەوە کامل خۆیان ڕێگەکەن و یا خۆیان ئەخەن بە پێشەکەوە هەڵەیەکی گەورەیە لەودەکە قورساییەکە پرۆژێر لەسەر ماسولکەکە نامێنێ بۆ سفریشە بێت و بۆی پێویست ناکەبەوە. تێوێنیەکی کەش بە پێ باڵای خۆتەن ئەم کوشنەکە وەکو ڕاگرێکە بۆ ئەمە تەوازنی خۆتان باش ڕابگرن و مسەیتەر بن بە پێ باڵای خۆتان تایمی بن.